بسم الله الرحمن الرحيم بداخەوە ئەمڕۆ ئاتیم بۆ بەشداری لە پرسەی خوالی خۆشووکە حەسەن خوای گەورە بە شەهیدی قبول کردبێ کە شەهیدی هەموو دەڤەری باڵەکایەتیە بە تایبەتیش بۆ دیفاعکردن لە مافە سەرەتاییەکانی ئەم خەڵکە هاتبوونە سەر جادە کە دەبووە بە تایبەتی هێزە ئەمنیەکان پاڵپشتیان بانە و بیان پارازبانە و هێزە ئەمنیەکانیش لەگەڵەوان دەستبارگربانە بۆ ئەوەی کە مافە سەرەتاییەکانیان بۆ جێبەجێ بکەن نەک بەم شێوازە معاملەیان لەگەڵ بکرێت و بەم شێوازە ڕوبەڕوویان ببنەوە شەهیدیان بکەن. بەڕاستی ئەوە زاهیرێکی زۆر ترسناکە چونکە دەبێت جارێ ئەو هێزەی کە ڕوبەڕوو دەبێتەوە لەگەڵ خۆپیشاندەران دەبی هێزێکی مەشق پێکرا و بێ هێزێکی تایبەت بێ ئەسڵەن نابێت چەچی پێبێتن سزای ئەوەی کە لە جلوبەرگێکی مەدەنی کە پلەپایەکی حکومی هەیە بەشدار بێتن بەم شێوازە هەڵسوکەوت و معاملە بکەوە خوازیارین بە زووترین کات ئیجراعاتی یاسایی و قانونی لەگەڵ بکرێتن و بە سزای خۆی بگەێنرێتن بۆی کە جارێکی دیکە و کارە دڵتەزێنانە دووبارە نەبنەوە. دەستان خۆش بێت.